الحمد لله والصلاة والسلام على رسول الله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. حەمد و سەنا بۆ خوای پەروەردگار کە عومری دا پێمان، ئەو دەرفەتەی دا پێمان و کە بگەینە شەوانی لەیلەت القەدر، ئەم شەوە پیرۆزانە. ئەم شەوانە بوو برا شیرینەکانم، بیتێرە بەر چاوت، پێش 1400 ساڵ پێغەمبەر عەلەیه الصلاة والسلام مناڵی جێ ئەهێشت، خێزانی جێ ئەهێشت، ماڵی جێ هێشت، ئەچووە ناو ئەشکەوتێک لە ناو غار حیرا دانشت، فکری کرد. فکر ئەلەم شەوانە بوو، ئایا 21 بوو، 22 بوو، 23 بوو، 24 بوو، نازانین، بەس ئەزانین شەوانی لەیلەت القدر بوو. دانشت بوو، فکری ئەم خەڵکەیە کرد، بۆ ئەوەی دەوڵەمەند بێ فەقیر و هەژارە بێ لەژێر دەست ئەو کۆیلە بن، بۆ ئەوەی خاوەن عەشرەت بێ دەسەڵات بێ خەڵک ئەبێ خزمەکاری ئەم پیاوە بکەن، بۆ ئافرەت حیسابی بۆ نەکرێ هەر بۆ شەهەوات بەکار بهێنرێ، مناڵ بۆ کچ ئەگەر لە دایک بێ زنە چاڵ بکرێت، بۆ خەڵکی لە دەوری ئەم بەردە سوور ئەخوا بانەکە هوبەلون هوبەل هوبەلون هوبەل. ئەوە شەوێکیان ئاوها فکری لێ ئەکاتەوە، ئەوەندە زێرەکە کەسێک لە بەردەمی، ئینسانێک لە بەردەمی وێسیا، ناشێوەی لە ئەهلی مەکە ئەچێ، ئینسانێکی زۆر نورانی پاک جوان، دیارە خەڵکی ئەهلی مەکە نییە. وتی یا محەممەد اقرأ. هی ئەم دەنگە دەنگێکی غەریبە، دەنگێکی زۆر خۆشە. کە ئەوەی بینی ئەم دەنگەی بیست ترس و لەرز گردی، وتی ما ئەنا بقارئ، نە خوێندن ئەزانم و نازانمیش چی بخوێنم. ئەڵێ ئەویش باوەشی پێکا بۆی هادئ بێ ساکن بە، ئەڵێ بەری ئەدا، ئەڵێ یا محەممەد اقرأ. قال ما أنا بقارئ. قال اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. اسم الله الأكرم. یەکەم ئەو شەوە بوو، لەم شەوانە بوو عەزیزەکانم ئەم قورئانە دابەزی، ئەم قورئانە پیرۆزە کە خوای پەروەردگار کاتێ دایە دەست جبریل وتی بڕۆ دایگرە بۆ محەممەد. جبریل بۆ ئەوەی قورئانی پێدرا، بۆچی جبریل بووە سەید المەلائکە، پیرۆزترین مەلائکەی لە لای خوای پەروەردگار، چونکە قورئان داگرێ. دایگرت لە چی شەوێکا بوو، لە چی مانگێکا بوو؟ لە مانگی ڕەمەزانا بوو. مانگی ڕەمەزان بووە پیرۆزترین مانگ لەناو مانگەکانە. لە چی شەوێکا دایگرت؟ لە شەوی لەیلەت القەدرە. لەبەر خاتری ئەو دابەزینی قورئانە لە لەیلەت القەدرە، لەیلەت القەدر بووە خەیر و ئەیام لەیلەت لەیالی سەنە، پیرۆزترین شەوانی ساڵ. دایگردە سەر محەممەد عەلەیه الصلاة والسلام. محەممەد بووە چی؟ بووە سید الأنبیاء و خاتم الأنبیاء. دایگردە سەر ئومەتی محەممەد، ئومەتی محەممەد بە قورئان بوونە چی؟ بوونە کنتم خیر ئومەت ئوخرجت للناس. ئێستا ئەتەوێ تویش ببی پیرۆزترین کەس لەبان ئەم عەرزە، حەزەکەی باشترین کەس بی لەبان ئەم عەرزە، گوێ لە حەدیسی پێغەمبەر بگرە صلی الله علیه وسلم ئەفەرمێ خیرکم، باشترینتان، خیرکم من تعلم القرآن وعلمه. گەرەکتە پیرۆزترین کەس بی کە گەرەکتە پات هەڵکەوت خەڵک نەڵێ ئەڵڵا ئەڵڵا، مەلایکەکان لە ئاسمان و بڵێن ئەڵڵا ئەڵڵا، خوایە گیان مەقەیەتیکە، خوایە گیان بیپارێزە. دەست بگرە ئەو قورئانە. بگەڕێینەوە. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم. یەکەم ناوی خوایە کە لەم شەوانە داوەزی اسم الله الأكرم. ئێمە لەناو عارەبە ئەڵێن ڕەمەزان کەریم. یەکێک ئەگەر ڕەمەزان بچیتە ناو ڕەمەزانە یەکێک بتبینێ تۆقەت لەگەڵا بکە ئەڵێ ڕەمەزان کەریم. ئەمە خە نە حەدیسە و نە هیچ هیچ حەدیسێکمان نییە لەسەر ئەمە، بەڵام عورفێکەم خەڵک لە ناو خۆیان فێری ئەو قسە بوونە. تو چی ئەڵێی؟ ئەوانش جواب دەدەن ئەڵێ الله ئەکرەم. بۆ ئەڵێن ڕەمەضان کەریم؟ کەریم بە کێ ئەوترێ؟ کە بەخشندە بێ، ڕەزیل نەبێ، چاوتێر بێ، پیاو بێ، مەرد بێ، وەغیرەت بێ، ئەمە پێوترێ کەریم. ئەی ئەکرەم چییە؟ ئەکرەم اسم تەفضیلە، یعنی ئەڵێن ئەمە دەوڵەمەنە، ئەڵێن ئەمە دەوڵەمەندترە، ئەمە زیرەکە، ئەڵێن ئەمە زیرەکترە، ئەڵێن ئەمە جوانە، ئەمە جوانترە. کە وتت جوانترە یا زیرەکترە، ئیتر اسم تەفضیلە، لەو بەرزتر نییە. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. اسم أكرم بزان خوای پەروەردگار لە ئایەتەکە یەکەم جار باس چیەکە؟ الأكرم، یعنی باسی بەخشینی خوای پەروەردگار. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. باسی علقاکە لەگەڵ اسم الله الأكرم. علقە ئەزانی چییە برا شیرنەکەم؟ علقە نقطەیە خوێنە، یەک نقطەیە خوێنە، یەک خوێنە بچوو، نقطەیەکە ها لە ناو لاشەی ئافرەت، ها لە ناو ڕەحمی ئافرەتە. هەموومان خاوەن ناموسی، بەسراوەتە ڕەحمی ئافرەت بە تەڵەقژێک، دوای ئەبێتە حەبلی سوڕی. ئەو قەترە خوێنە هیچی پێوە دیار نییە، هیچ مەلامحێکی پێوە دیار نییە. دوای 9 مانگ ئەو قەترە خوێنە ئەزانین چی لێتێ؟ منی لێ دەرەچێت، توی لێ دەرەچێت، ئەوی لێ دەرەچێت. ئەو قەترە خوێنە ئەوێتە ئینسانێک 120,000 سفەی صحی تایە، 120,000 سفە دکتۆرەکان نیشانەیان کردیە. ئەگەر بێت و 120,000 سفە دابەشی 9 مانگی بکەی، ئەکا ڕۆژانە 500 شت. یعنی ئەو خوێنە اسم الله الأکرم باسەکەم، باسی کەڕەمی خواکەم، باسی بەخشندەی خواکەی. ئەڵێ ئەو قەترە خوێنە ڕۆژانە خوای پەروەردگار 500 شت تێدات. و خوێنەکە ئەڵێ ئانێ لوت، ئانێ دەم، ئانێ دگان، ئانێ زمان، ئانێ چاو، ئانێ لوت، ئانێ عامودی فەقەری، ئانێ پەنجە، ئانێ ناخوێن، ئانێ عامود فەقەری، ئانێ خەلەیە عەسەبی، ئانێ غودەی لەمفاوی، هەر ئەی بەخشێت. اسم الله الأکرم ڕۆژانە 500 شت ئەبەخشێتە ئەو خوێنە. یەک دەنکی لەوانە ئەگە بیفرۆشی دنیا، پارەی دنیا نایگەڕێنێت. پارەی هەموو دنیا ئەگە یەک خەلیە لە مێشکت بڕوا، پارەی هەموو دنیا نایگەڕێنێت. باسی اسم الله اکرم بۆیە ئەڵێن الله اکرم، خوا ئەمانە ئەبەخشێ. ڕەمەزانی دانایە لە کەرەمی خۆی بۆی لە گوناحت خۆش. لە ڕەمەزانە کێ ئەجرەکان مضاعفە؟ کێ لە ڕەمەزان وتێتی تو یەک نوێژت لە شەوی لەیلەت القەدرە 30,000 نوێژێترە؟ ليلة القدر خير من ألف شهر، يعني شەوێ یەک نوێژ ليلة القدر چەنەکە؟ هەزار هینەکە نوێژە. زەربی دەی بکە ئەکا چەنێ؟ ئەکا 10,000، 10,000 نوێژ. ئەگەر لە مەککە بیکەی زەربی 100,000ی بکە. اسم الله. خوای پەروەردگار بۆیە ئەڵێ ئێوە لە ڕەمەزانە سێری کەرەمی خوا بکە. من قام رمضان غفر له ما تقدم من ذنبه، من صام رمضان غفر له ما تقدم من ذنبه، من قام ليلة القدر غفر له ما تقدم من ذنبه. یەک وشە ئەخوێنی لە ليلة القدر 10,000 جار جیاوازە لەگەڵ ڕۆژەکان ترە، 10,000. ئەمە کێی بەخشی؟ مامۆستا تەحسین کاتێ ئینتان بۆ کە بەرنوێژیەکە لە قەدر وتر چیە خوێنێ؟ اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت واغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا نسألك الجنة ونعوذ بك من النار. اللهم ارفع درجاتنا واغفر زلاتنا اغفر لوالدينا وأولادنا و... زای تو داوای چیەکەی؟ کوڕەکەت بێتە ماڵ بێژە باوە ژنم گەرەک. سەیارەیەکمیش گەرەکە، خانیەکمیش گەرەکە، دوکانێکمیش گەرەکە، پارەیەکمیش بۆ بخە بانک، بەردەم ماڵەکەمیش بۆ ماڵەکە خانەکەمیش بۆ سبوخکە. تۆ بێسە ناڵێ بێسە بێسە کوڕم بێسە کوێ هاتیتە باس چیەکە؟ ئەمام گەرەکە ئەمام گەرەکە ئەوە خوای پەروەردگارە. من دوێکە دوعای پێغەمبەر صلی الله علیه و سلم خوێنە یەک دەست بەرزکردنە 47 شت داواکە لە خوای پەروەردگار. اللهم اغفر لي وارحمني وارزقني واجبرني واسألك الدرجات العلى. اللهم اغفر لي زلاتي وجهدي وهزلي. هەمووی داواکە. ئەمە لە کێ داوا ئەکرێ؟ لە خاوەن کەرەم و بەخشندەیەک وەک خوا. پیاوێک باسێکە ئەڵێ حیوانم سەن حیوانێکم سەن بیۆم بۆ ماڵ سەری بووڕم جەژن قوربانە. ئەڵێ گەیمە بەردەم قاپی حیوانەکەم داگرت لە سیارەکە حیوانەکە خۆی تەکان و لە دەستم ڕای کرد ڕای کرد چیە ماڵێ هاوسێمان یەتیمیان هەیە. ئەڵێ منش چیمە ناو ماڵەکە بۆ ئەوەی حیوانەکەم بێرم. وتی سێرەکەم مناڵەکان دۆر کۆبوونەتە لە دار حیوانەکە ئەڵێن دایە دایە پێکەنەوە دایە دایە حیوانیان بۆمان هێنا. ئەڵێ واللهی ئەڵێ منش چیمە ناو ئەڵێ دایک مناڵەکان هاتە بەرامبەرم براکەم حیوانەکەین تو وتم نە والله دایە گیان من بۆ ئێوە هاوردمە پیرۆزتان بێ. وتم واللهی گەرە نەیگەڕێنم. باسی کەڕەمەکەی. ئەڵێ جێم هێلا و دەرچیم گەڕیام و یەکجاتر بۆ مەدان بۆ حیوانێ تر بکڕم. وتی هاتمە سەر سیارەیەک هات وێسیا وتی سێر نا سیارەکەم کرد سەرم ناوە بان باشترین حیوان هەڵۆ و گەورە. وتم ئەم حیوانەوە چ؟ وتی بۆ خۆت وە بەلاش. وتم چۆن؟ وتی وەڵڵی خاوەن ئینەکە حیوانەکە وتی وتی من سوێنم خواردبوو لە ماڵ دەرچیم وتم ئەوەی یەکەم حیوانم لێ بسێنێ وەعد بێ هیچی لێ پارەی لێ نەسێنمەوە بەلاش بیدەم پێی. خوای پەروەردگار ئەڵێ ئەگەر عەبدەکەم تو لە ئێمە بەخشندەتر نیت، تو بەخشیتە ئەوە قابلە تو لە ئێمە زیاتر بیبەخشی، ئێمە لەوە زیاترت پێ دەین. بۆیە لە ئەثەرێکە هاتیە ئەڵێ لە قیامەتە خوای پەروەردگار دوو ئینسان تێرێ و یەکێکیان ئەڵێ قیاسی حەسەنات و سەیئاتی بۆکەن یەک حەسەنەی نوقسانە بچێتە بەهەشت و یەک حەسەنە یەک حەسەنەی تری هەبێ یەک چاکەی تری بێ ئەچێتە بەهەشت. ئەڵێ عەبدەکەم بڕۆ منە بکە بزانم کێ لەم ئەرضی مەحشەرە کێ حەسەنێک دەدات. ئەڕوا بۆ لای برا باوک دایک کەس نایدات. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه. تێت ئەڵێ خوایە گیان وەڵڵە کەس نەیدات. ئەوەی قەدشی وێسیایە یەک حەسەنەی هەیە لە هەموو کردەوەکانی یەک حەسەنەی هەیە یەک چاکەی هەیە. ئەڵێ سێر برادەرەکەی کرد وتی ئۆخ من هەر نەجاتم نابێ ناجاتم ناوێ تیا چیمە تو بێ حەسەنەکەی من بووە بچۆ بەهەشت من هەر تیا چیمە. ئەڵێ خوای پەروەردگار ئەڵێ عەبدەکەم ئەمما تو فحەسەنەکەی خۆتت وەرگرت تو حەسەنەیەکت دەست کەوت چاکەیەکت دەست کەوت ئەگەڕێتەوە بۆ لای ئەمەکەی تر ئەڵێ عەبدی لست زان لە حەدیسەکە والله وا هاتی ئەڵێ یا عەبدی لست بأكرم مني على عبدي لست بأكرم مني على عبدي خذ بيد أخيك وادخل الجنة. تو یەک حەسەنەت بەخشی خۆ تو لە ئێمە بەخشندەتر نیت دەی دەست براکەت بگرە بچۆ بەهەشت. ئەی ئەم شەوانەیە براشینەکان خوا هەموو قاپەکان ئەکات بۆ قاپی جەنەت ئەکات و جەهەنەم ئەبەسێ بۆی لێت خۆش بێ. کێ ئەتوان کێ فتوحات ئەکاتێ کێ خوا دڵتی کردێتەوە لەم ڕۆژانە لەم شەوانە بۆ قورئان بۆ تەحەمولی تەراویحەکەی تەحەمولی قیام لەیلەکەی. خوای پەروەردگارە خوا لە کەرەمی خۆی هەموو قاپەکانت بۆ کات بەس لە خۆت دای مەخە. واللهی دا هەرچی گەرەکە داوا بکە لە خوا لەم شەوانەیدا بەس داوا بکە داوا. خوا کەریمە، خوا بەخشندەیە. ئەڵێ ما ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها. خوا ئەگە گەرەکی بێ سوود بگەیەنێتە یەکێک، ڕزقی یەکێک بدات، کەس ناتوانێت لە بەرامبەری بێسێ. وما يمسك فلا مرسل له من بعده. خوای پەروەردگار ئەگەر ئزن نەدا بڵێ ئاسمان باران مەبارێنە، یەک کەس ئەتوانێت قەترەی ئاسمان ئاو داگرێ لە ئاسمانەوە؟ بەس بەڵام داوا بکەن، داوا بکە. خوای پەروەردگار ئەڵێ یا عەبدی، ئەلەم شەوانەیە لە شەوەکانە تو یانزە مانگە گوناحەکەی و تایەتی لە ناو ڕەمەزان، یا عەبدی لو بلغت ذنوبك عنان السماء، چەنە گوناحت کردیا ئەگە بدا لە قاپیەکانی عەسمان، یا عەبدی اذا استغفرتنی غفرت لك. کێ هەیە ئەوەنە کەرەمی بێت؟ گوناحەکانت ئەگە بدا لە تەبەقاتی عاسمان، یعنی زەوی پڕ کردبێ، هەر هەمووی گردبێ، ئەڵێ لە لێم خۆش بە، داوام لێ بکە، بڵێ خوایە لێم خۆش بە، لێت خۆشم. کێ هەیە لەو بەخشندە؟ هایتە ناو تەنگانە، بێتاقەتی، قار و خەفەتت هەیە، مناڵ وە قسەت ناکا، ژن وە قسەت ناکا، مناڵەکان نوێژ ناکەن، ئەی بۆ داوا ناکەی لە خوای پەروەردگار؟ بۆ نادای لە قاتەکە؟ دڵی مناڵەکان بەدەست کێیە؟ دڵ ژنەکە بەدەستی کێیە؟ ئیمامی حەسەنی بەسری هاوسێیەکی هەبوو زۆر خۆشی گەرەک بوو، بەڵام نوێژی ناکرد. ڕۆژێ خەوەریان دا پێ وتیان یا ئەبا سەعید هاوسەکەت نەخۆشە. چووە لای سێرەکە کە سێری کرد زانی نەخۆشی نەخۆشی مردنە. وتی پێی براکەم و هاوسەکەی وتی وتی براکەم بڵێ لا اله الا الله، بڵێ لا اله الا الله. ئەڵێ ئەویش سێر حەسەن البصری کرد یا ئەبا سەعید المفتاح عند الفتاح. والله یا ئەبا سەعید قورسە قورس، نا زوانم بەسریایە ناکرێت، ناتوانم بڵێم. کلیلەکە لای خۆیەتی، دەستیەتی. ها ما يمسك فلا مرسل له من بعد. ئەوش هەر وتی پێ قل لا اله الا الله، وتی المفتاح عند الفتاح. ئەڵێ ئیمامی حەسەنی بەصری هەستیا دوو ڕکعەت نوێژی کرد، زۆر دوعای کرد لە سجودا بۆی. کاتێ سەلامی دا سێری هاوسێکەی کرد وتی یا ئەبا سەعید جاء المفتاح من عند الفتاح أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. هەرچی قاپێک براشتی نەکەم تو وەها ئەزانی بەسراوە خوای کات. رب نازلة يضيق بها الفتى ذرعا وعند الله منها المخرج ضاقت ولما استحكمت حلقاتها فرجت وكنت أظنها لا تفرج. های لە تەنگانەیەک، های لە ناخۆشیەکە، خوای پەروەردگار بەخشندەیە و قاپیەکانی هەمووی کردیەت. خوشکێک باسێکا ڕۆژێکیان بۆ ئێمە وتی مامۆستا لە تەلەبە بووم لە کولیا، ئێتر لە کولیا تر خوا ئەزانێ ئەویت مامۆستا ئینسانە شەیتانە پای ئەخولسکێ تووشی زەلەت قەدەم ئەوێ. ئەڵێ پام یان چۆن بێژیت کەوتمە ناو عیلاقەیەک لەگەڵ گەنجێکە، یەک دوو ڕەسمم بۆی نارد لە مۆبایل. ئەڵێ دوایەوە تەخەروجمان کرد و ڕێی خوام کردبوو، ماڵێکی من دینداریم، براکانم هەمووی ئەهلی مزگەوتە، باوکم نوێژکەر و ئەڵێ خۆمیش حیجاب و وازم لە هەموو شتێک ئاورد و ڕێی خوام گرد و تۆبەم کرد، خوا شایەتە لەسەر ئەوە و شووم کرد. کە شووم کرد ئەڵێ ڕۆژێکیان سێرم کرد ئەو گەنجە تەلەفۆنم بۆ کرد وا ڕەسمەکان هالای. وتی یا ئەوەتا فاحیشەم لەگەڵا بکەی یا ئەوەتا ئەم ڕەسمانە هەمووی بڵاو. ئەڵێ زۆر ڕجام لێ کرد، زۆر تکام کرد، وتم من شویم کردیە، مناڵم هەیە، فایدەی نەبوو. ئەگەر ئەڵێ إذا مات الحياء بقلب أنثى فتبا ثم تبا للجمال وإذا عاش الفتى للعرض ذئب فعار أن يعد من الرجال. والله عیبە ئەڵێ ئەگەر ئافرەت حەیا و شەرمی تیا مرد نەفرەت بێ لە جوانیەکەی، و ئەگەر پیاوێشێک هەموو ژیانی وەک گورگ گیان ناموس خەڵک وەک گورگ وەک بۆ ناموس خەڵک وەک گورگ بێ، هەر منەی ناموس خەڵک بکا، عەیبە پێی بڵێ پیاو. قەت مەڵێن فلان پیاو منەی فلان پیاو زیناکە یا فلان پیاو منەی ژنەکە، ئەبەد گوناحە ئەو قسەیە، چونکە پیاو بێ ئەوە ناکا. بڵێن فلان کەس ناوی ببەن، مەڵێن پیاو، چونکە پیاو. وشەی پیاو بە یەکێک ناوترێ بڵێی ناموس خەڵک. ئەڵێ اذا عاش الفتى للعرض ذئب فعار ان يعد من الرجال. ناوێ بڵێ فڵان پیاو زینا کرد. پیاو نییە، چونکە پیاو بێ زینا ناکات، بڵێی ناموس خەڵک. بڵێ فڵان کەس ناوی بڵێ، بڵێ فڵان کەس خەریک ئەو شتەیە ئەویش ئەڵێ زۆر ڕجام لێ کرد، ئەڵێ هەر سوودی نەبی، دوای فکرم کردەوە ئایا بێتەوە مەگەر ڕووبدا من براکانم چۆن، دایکم چۆن، خێزان و مناڵ و پیاوم چۆن. ئەڵێ سوێنی ئەوەی خواردووە کە یەک جار لەگەڵ ئەو شتەم لەگەڵا بکات، ئەو فاحیشەیە والعیاذ بالله خوا پەنام بدات. ئەڵێ مامۆستا مەوعدم دا پێی، مەوعدمان بۆ دا لە سلەیمانی و بێت بۆ شار کەلار، لەورە یەک بدوین. ئەڵێ بەس خوا شایەتە شەو ئەسیام نوێژ دەست نوێژم کرد، نوێژم کرد، زۆر دوعام کرد، زۆر گیریام، هەر ئەموت خوایە گیان تۆ ئەزانی من تۆبەم کردی، تو خوا خوایە گیان خۆت قاپیەکم لێ بکەیت. ها ئەنە اسم الله الفتاح، قاپیەکان بەدەست خۆیت. هەر دوعام کردم خوایە گیان، خوایە گیان تو دڵی بکەیتەوە، خوایە گیان بمپارێزی، خوایە قاپیەکم لێ بکەیتەوە نەکەومە ناو ئەم گوناحە. ئەڵێ واللهی نوێژم کرد، سجدێ زۆر درێژم برد، هەر ئەگیریام و دوعام کرد. ئەڵێ نوێژەکەم تەواو کرد و ئەو وەختە وایە دامان نابوو یەک بدوینین، ڕەت بوو، هەر نەهات. ئەڵێ منیش مۆبایلەکەم کردەوە بۆ ئەوەی سێری کەم بزانم بۆ نەهاتیە یان نایەت. ئەڵێ سێر کرد چوم سەر چاوم چووە بان فێسبووکەکە، سێرەکەم ڕەسمی کوڕەکەیان بڵاو کردی و خەتی ڕەشیان وادایەتە بانی لە ڕێی بین سلەیمانی و کەلارە حادیسەی کردێ مردی. من الفتاح، کێ قافیەتر و ژیانێتری کردو بۆ ئەم کچە؟ الكريم الأكرم، اسم الله الكريم، اسم الله الفتاح. هەرچی مناڵەکەت نارەحەتە نەکاو نەک دوعای لێ بکەی، نەکاو نەک دایمە بڵێ خوایە گیان مناڵەکەم قاپی خێری بۆ بکە. عەبدولڕەحمانی سودەیسی هەمووتان ئەیناسن، زۆربەی ئەیناسی ئەگەر ئەوەیش ئیمامی حەرەمەین. باس خۆیەکە، باس مناڵی خۆیەکە. ئەڵێ مناڵ بووم زۆر هار و هاج بوو، هار و هاج مناڵیان نارەحەت بێ. ئەڵێ ڕۆژێکیان باوکم پیاوێکی خەڵکی زۆری داوەت کردبوو، پیاوە معقول معقول بۆ ماڵمان. دایکم خواردنی زۆرشی ئامادە کردبوو. کات وەخت نان هات، دایکم منی دەرکرد لە ماڵ، وتی کوڕم بڕۆ تو لە ماڵ مەمێنە، جەوەکەیش لە میوانەکان تێک مەدە. ئەڵێ منیش زۆر پێم ناخۆش بوو، زۆر پێ تووڕە بوو. ئەڵێ هەستیام چیم بۆ دەشت، چنێ خۆڵم هاورد، کیسەیە خۆڵم هاورد کردمە ناو ئەو ئاشەوە دایکم ئامادەی کردێ بۆ میوانەکە. ئاشەکەم پڕ کرد لە خۆڵ. وتی وەخت نانخواردن هات، میوان دانیشێ چاوەر خواردن ئەکەن. ئەڵێ دایکم سەر مەنجەڵەکەی لادا، سێرەکە پڕی خۆڵە. خەڵک میوانیش دانیشێ چاوەڕێی خواردنێتی. ئەڵێ دایکم وەها سێر منی کرد زانی کردەوەی منە. وتی کوڕم بڕۆ خوا بتکاتە ئیمام الحرمین. نەیوت بڕۆ کوڕم خوا بتوە، خوا ملت بشکێنێ. وتی بڕۆ کوڕم خوا بتکاتە ئیمام الحرمین. وتی والله سە ئیمام الحرمین. بۆیە برا شیرنەکانم لە هیچ مەترسە. یەکێک لە مامۆستاکان زۆر قسەی جوانەکە ئەڵێ لا يخافن العبد إلا ذنبه ولا يرجو إلا ربه. لە زاڵمێ مەترسە چونکە بەدەستی خوایە. مناڵەکەت بە قسەت ناکا و نوێژ ناکا، لێی مەترسە، بە دەستی خوایە ئەیگۆڕێ بۆت، بەس داوای لێ بکە. خێزانەکەت بە قسەت ناکا، ماڵ ئیسراحەت نییە، بە دەستی خوایە، بەس لە گوناحەکانت بترسە، چونکە ئەوەی قوڕ کاتە سەر ئینسانە گوناحەکانیەتی. ئەم شەوانەش بۆ ئەوە دانریایە خوای پەروەردگار بۆی لە ئینسان خۆش بێ، بۆی اسم الله الاکرم بزانین، نەک لە دنیا برا شنەکەم وە لە قەورە کەرەمی خوای پەروەردگار لە قەورە خوا ئەیبینی. هەر کە ئەچیتە ناو قەورە یەکەم شت ناخۆشترین شت لە ناو قەورە چییە؟ تاریکایەکەیەتی. پێغەمبەر علیه الصلاة والسلام سەر کەرەمی خواکە ئەڵێ إن العبد المؤمن إذا وضع في قبره أضيئت له من عمله الصالح من عمله الصالح ضوء كضوء القمر ليلة البدر. ئەمە یەک قەورەکەی بۆ ڕووناکە کاتە خوای پەروەردگار. دووەم لە کەرەمی خۆی يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا. خۆ تو مەلایکەکان بدنی ئەژنۆ تەشکێ بەڵام کێ کێ ئەیکاتۆ کێ زمانت ئەکاتۆ الفتاح الكريم زمانت ئەکاتۆ بڵێ الله ربي ومحمد النبي والإسلام دين. سێیەم يفرش له من الجنة. قەورەکەی بۆ فەرشەکەن بۆ لە چی؟ لە جەنەت. ئەمە سێ. چوارەم يمد له يفسح له في قبره مد بصره. پێنجەم يرى منزله من الجنة. جەنەتی پێ نیشان دەدەن ئەوە شوێنەکەتە لە بەهەشتە، ئەوە قەسرەکەتە، ئەوە شوێنەکەتە. شەشەم هەموو بەیانیەک هەموو ئێوارەیەک بۆنی جەنەت تێتە ناو لوتێ لە ناو قەورە. حوتەم باسی اسم الله لە کەرسەی کەرەمی خواکە لە ناو قەورە. حوتەم پێ پێڵێن پێوترێن نێم نەومەتە العروس، دە بخەوە بۆ خۆت خەوتنی زاوایەک تا قیامەت. لە قیامەتیشا هەڵەسی کەرەمی خوای پەروەردگار ئەگەر گەرەکتە بیخوێن بزان باس جەنەت باس چیەکە ولقاهم نظرة وسرورا قالوا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نظرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قوارير قوارير من فضة قدروها تقديرا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا عينا فيها تسمى سلسبيلا. ئەمە بڕۆ ئەمە بەش یەکەش بە ئەم سورەت ئینسان بەش بەش باس باس شێکەکە لە جەنەت. بڕۆ سورەی زوخروف بخوێنە، بڕۆ سورەی ڕەحمان بخوێنە، بزان خوا چیە بەخشیتە ئینسان لە کەرەمی خۆی بە کردەوەیەکی کەم جەنەتێکی گەورە. بەڵام بەخشینی درێژی ناکەم دوو سێ دوو دەقەی تر تەواوەکە ئینشاءڵڵا. بەخشینی خوای پەروەردگار لە جەنەتە لەگەڵ دنیا فەرقی هەیە برا شیرینەکە. لە جەنەتە خوای پەروەردگار هەرچی گەرەکە ئەی بەخشێ پێ بێ ئەوەی داوا بکەی، بێ داواکردن، بێ عەمەل. لە جەنەتە چی گەرەکە خوای داکرد هەمووی بۆ تۆ ئامادە کریایە. بەخشینی دنیا بە ئەسبابە، سەبەبەکەیشی چییە؟ داواکردن. داوا بکە. سلەیمان وتی ربی هب لی ملکا لا ینبغی لأحد من بعدی، خوایە گیان ملکێکم پێ بدە کەس نە پێش و نە پاش من ئەو ملکەی دەست بکەوێ. خوای پەروەردگار دای پێ ملکێکی داپێ تا قیامەت کەس ئەو ملکە وەرناگرێ. زەکەریا 100 ساڵ 120 ساڵ دانیشت بێ مناڵ، وتی ربی لا تذرنی فردا وأنت خير الوارثين ووهبنا له يحيى وأصلحنا له زوجه. بەس داوای لێ بکە بدە لە قاپی ئەم شەوانەیە، برە بدەن لە قاپی خوای پەروەردگار ڕزقت کەمە داوای لێ بکە. نەی خێزانەکەی داوای لێ بکە، بڵێ خوایە گیان ئافرەتێ خێزانێ ژنێک کچێ جوان بکە قسمەتم دیندارێک خوشکە شیرینەکەم حەزەکەی هاوسەرگیری بکە، داوا بکە لە خوای لە خەزائنی خوا، داوای پاراکەی داوا بکە لە خوا، داوا بکەن لە داوای لێبوردنەکەی داوا بکەن بدەن لە قاپی ئاسمان بدەن داوا بکەن لێی خوای پەروەردگار اسم الله الأکرم خوا ئەی بەخشێ ئەی بارێنێتە سەرتان. بەڵام داوا داوا بکەن لە خوای پەروەردگار، داوا بکەن بۆ باوک و دایکتان لە ناو قەورە خوا لێیان خۆش بێ. ئەوان محتاجی دوعای ئێوەن، بێبەشیان مەکەن برا شیرینەکانم، چاویان ها لە دەست ئێوە و دوعای خێریان بۆ بکەن و ناو ئەو قەورە ولد صالح يدعو له صالح بن و دوعای خێریان بکەن، بێبەشیان مەکەن. داواکارین لە خوای پەروەردگار ڕەحممان لێ بکە، ڕەحم لە حالی مسلمانان بکە، یا ربی لەیلەت القدر بکەیتە قسمەتمان و یا ربی لە ئەعمالی صالحمان لێ وەربگری، لە گوناحمان خۆش بی. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم والسلام عليكم ورحمة الله وبركاته.